بە ناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستی و ڕێز و سڵاو بۆ تەواوی بینەرانی ئازیز و بەڕێز. خۆشحاڵین لە بەرنامەیەکی دیکەی گفتوگۆ لە گفتوگۆیەکی نوێدا بە ئێوەی ئازیز و خۆشەویست دەگەینەوە. ئازیزان لە ئەڵقەی ئەمڕۆ یان لە بەرنامەی ئەمڕۆی گفتوگۆدا تەوەرەی بەرنامەکەمان تایبەتە بە ژیان لەگەڵ قورئاندا. بە میوانداری زۆر بەڕێز و خۆشەویست مامۆستا دیار شێخ محەمەد زانای ئاینی. مامۆستا گیان سوپاس بۆ ئامادەبوونت، زۆر بەخێر بێی. سوپاس بۆ جەنابت. مامۆستا دەمەوێت لەو بابەوە بچینە ناو گفتوگۆکەمانەوە، ژیان لەگەڵ قورئان چی دەگەیەنێ، واتای چییە؟ بەڵێ. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وأصلي وأسلم على المبعوث رحمة للعالمين وهداية للحائرين سيدنا وحبيبنا وأستاذنا وعظيمنا وقائدنا وقدوتنا وأسوتنا ونبينا ورسولنا وكهفنا وكنفنا وسندنا ومعلمنا ومنقذنا ومرشدنا ومربينا وشفيعنا وتاج رؤوسنا وقرة أعيننا وطب قلوبنا وحادي أرواحنا مولانا محمد وعلى آله وأصحابه وأحبابه وأتباعه وحزبه وجنده ومن اقتدى بهديه واستنى بسنته واقتفى أثره إلى يوم الدين أما بعد. بینەرانی بەڕێز و مامۆستا بەختیار، السلام علیکم ورحمة الله تعالی وبرکاته. خوای تعالی بیخاتە میزانی حەسەناتی هەموو لایەکەوە. إن شاء الله. بە کورتی قورئان پەیام و نامە و کاغەزی خوایە بۆ ئێمە. کاغەزی ئاسمانە هاتووە بۆ ئینسانەکان بۆ ئەوەی ئینسانەکان لەسەری بڕۆن و بیکەن بە مەنهەجی ژیانیان، کەواتە کەتەلۆکی ئینسانەکانە. ئەخیر خیتابی خوایە بۆ ئینسانەکان، ئیتر دوای ئەم قورئانە خیتابێکی کە نییە. هەموو کەسێک ئەبێ بگەڕێتەوە بۆ قورئان بۆ ئەوەی ژیان بەرێتە سەر، چونکە ئێمە خۆت لای هەمووان ئاشکرایە کاتێک کە جیهازێ ئەکڕین، کاتێک کە جیازێکی کەهرەبایی، تلفزیۆنی، ڕادیۆیە، شتێ ئەکڕین، ئەگەر عەتەلێکی هەبێ یاخود ئیژنەکای بێنین بۆ ساحێبەکەی، ئێمەش ساحێبەکەمان خوایە و خالقی ئێمەیە و ناتقی ئەم قورئانەیە، بێ بگەڕێینەوە بۆ قورئانەکە بۆ ئەوەی ڕاست و ڕاستەقینە لەم ژیانە تێبگەین و بە باشی مامەڵەی لەگەڵا بکەین. و کاتێک کە ئەچینەوە بەردەم قاپی خوای گەورە جل جلاله، بەردەم مەحکەمەی ئیلاهی جل جلاله، ئەبێ هەمیشە موسڵمانی محەممەدی لەم ئومەتی ئیسلامە لەم قورئانە تێگەیشتبێ و ئەم قورئانە بووبێت بە زەخیرەی قیامەتی لەگەڵ خۆیان بیبا بەرەو قیامەت. چونکە هەچ کەسێ مەحروم بێ لەم قورئانە، مەحروم بێ لە کەلامی خوا، مەحروم بێ لە ریسالە و پەیام و کاغەزی ئاسمان بۆ ئەو، کەواتە ئینسانێکە لای داوە لەسەر جادە، لای داوە لەسەر شاریع، لای داوە لەسەر ڕێگای حەقیقەت و مەبەستە حەقیقەکانی ژیان. چونکە ژیان زوو وتراوە ئینسان لە بەینی دوو مەعرەکایە، وەکو سەید بە ڕەحمەت بێ لە فی ظلال ئەڵێ ئینسان لە بەینی مەعرەکەی ئینسان و شەیتانایە، مەعرەکەیەکەی لە بەینی ئینسان و شەیتان مەعرەکێکی زەخمە. ئەم مەعرەکەیە پێویستی بە مصحفە، مصحف پێ نەبێ دەر لا نجاح ولا رباح ولا فوز ولا فلاح لەم مەعرەکەیە، لەم شەڕەیە، لەم جەنگەیە، جەنگی بەینی ئینسان و شەیتان، جەنگی ئینسان و نەفسی خۆی، جەنگی ئوممەتی ئیسلام و ئوممەتەکانی کە پێویستی بە مصحفە، پێویستی بە قورئانە. بۆیە محمد غەزالی لە نەوەتەکان کتابێکی نووسی ناوی نا معرکة المصحف، شەڕی مصحف. مصحف شەڕەکە هەمیشە. من و تۆ لە کوێین لەگەڵ مصحفەیە؟ مصحف چۆنین لەگەڵیا؟ مصحف ئیدامەی کردوین، ئیدارەی کردوین. من چۆنم لەگەڵ مصحفە، چۆنم لەگەڵ قورئانە، چۆنم لەگەڵ پەیامە؟ قورئانە فەرمێ قل انما انذرکم بالوحی، پێیان بڵێ ئەتان ترسێنم، ئەتان تۆقێنم بەس بە وەحی، بە قورئان، بە ئاسمان، بە جبریل، بە زمان، بە بەیان. ناتان ترسێنم بە خوێن، ناتان ترسێنم بە چەک، ناتان ترسێنم بە ئیرهاب، ناتان ترسێنم بە تۆقاندن، بە ترساندن، بە کوشتن، بە بڕین، ئەتان ترسێنم بە قورئان، انذرکم بالوحی. بۆیە ئەڵێ ئەم قورئانەمان هاویتە تێ لتنذر به، بۆ ئەوەی خەڵکی پێ بترسێنی. هەمیشە ئێمە خەڵکە ترسێنین بە قورئان و بە وەحی و بە زمان و بە جبریل و بە ئەڵڵا، بە ئاس بە لوغەی ئاسمان، بۆ ئەوەی ئینسانەکان ڕەفع کەین، بەرزیان کەینەوە، مستەوایان بەرز کەینەوە، بیان نێین لە عالەمی مەلەکوتی. نامانەوێ ئینسانەکان ڕۆژ بە ڕۆژ بڕوا بەرەو دۆڵ، ئەمانەوێ سەرکەوێ، ئەمانەوێ بەرز بێتەوە، ئەمانەوێ ڕۆحی شاد بێ، دڵی شاد بێ، ناخی شاد بێ. پێویستمان بەوەیە ئەم کەسە کراوە بێ، مونفەتیح بێ، مونغەلیق نەبێ، درگایەکی کراوە بێ، واجعلوا بیوتکم قبلە، هەمیشە بێ ئێمە ماڵمان قیبلە بێ بە قورئان، دەرۆمان قیبلە بێ بە قورئان، بازاڕ و مامەڵەمان و چونکە ئێمە خۆت ئەزانی وەکو وتم مەعرەکەیەکی زەخ لە بەینی مەعرەکەیەکی زەخماین، ئەم شەیتانە ڕۆژ بە ڕۆژ بەیانیمان لێیەتەوە لە بەتانیەکە کەینە دەرەوە نەڵێین خوایە استعین بک وتوکل علیک بۆ ئەم شەیتانە دەرەقەتی ناین، هەمیشە ئەبێت ڕۆژانە یاد لە یادمان بێ ئەم شەیتانە بۆ ئەوە کراوە. یەک مەقسەدی هەیە شەیتان، تەماحی لە ژنمان نییە، لە پارەمان نییە، لە قەسرمان نییە، لە پارەمان نییە، تەماحی لە ئیمانمانە. ئەم تەماحی لە ئیمانمانە، ئەم ئیمانە چۆن سەلبەکات؟ کاتێک کە قورئانمان لەگەڵا نەبێ. چۆن ئەتوانین موحافەزە و بیپارێزین ئیمانەکەمان؟ کاتێک کە کەلام اللەمان لەگەڵا بێ، کاتێک کە قسەی خوامان لەگەڵا بێ، کاتێک قسەی خوا مەنهەجمان بێ، کەتەلۆکی ژیانمان بێ و حەیاتمان بێ، بۆ ئەوەی ئینسانێکی بێ ستۆپ نەبین. هەمیشە ئەبێ ئینسانێکی ستۆپدار بین، ئەگەر ستۆپمان نەبێ دەعم زۆرەکەین. زۆر باشە مامۆستا گیان. ئێمە لە کوێی ژیانکردنین لەگەڵ قورئاندا؟ لە کاتێکدا دیقەت دەی خوای پەروەردگار لە ماوەی 23 ساڵدا بە ماوەی 23 ساڵ قورئان بە تەواوی دادەبەزێنێ. کەماتە کەواتە هەر بۆ خۆی دابەزینی قورئان بە مودەتێکی زەمەنی کە 23 ساڵە مودەتێکی زۆرە مودەتی گەنجێکی ژیانی گەنجێکی تەواوە هەر لە مناڵیەوە لە سکی دایکەوە هەتاوەکو گەورە دەبێ یەنی ئەم زەمەنە هەر بۆ خۆی مایەی ئەوە ناگەیەنێ کە دەبێ مرۆڤەکان لە خطوە خطوەی حەیات، لە هەنگاو بە هەنگاوی حەیات، لە step by step ی ژیان لەگەڵ قورئان و بەردەوام لە ژێر سێبەری قورئانا بن. قورئان دوو سیفەی هەیە وەکو محمد قوتب ئەفەرمێ بە ڕەحمەت بێ، سیفەتێکیان ئەڵێ غەلابە یەعنی هەمیشە سەرەکەوێ، سیفەتی دووەم عەڕوسە وەکو بووک وایە کەس ناتوانێ ئیختیراقی بکا. بەردەوام ئەگەشێتەوە. بەردەوام گەشاوەیە، کچێک ئەگەر پیاوێک لە لە خزمەتی بینەرانی بەڕێز ئەم قسەیە ئەکەم ئەگەر کەسێ شەوی گواستنەوەی خێزانی مەسەرەن ئیختیراقێکە ئەو کچە بێ بەژن بەڵام قورآن هەمیشە نابێ بەژن هەر بە عروسی ئەمێنێتەوە هەر تا قیامەت فەهەم غەلابە هەم عروسە ئێمە من و تۆ لە کوێین لەگەڵ ئەم غەلابە بۆ ئەوەی ئێمەش غالیب بین ناڵێ والله غالب على أمره ولكن أكثر الناس لا يعلمون کەواتە قورآن غەلابە قورآن سەر هەمیشە لە سەرکەوتنایە لە سەرخستنایە ئەو کەسانەی کە لەگەڵی ژیان هەمیشە لە نەسر و فەوز و سەرکەوتنان و دوای ئەوە قورئان ڕۆژ بە ڕۆژ یەعنی ثەمەری هەیە بەرهەمی هەیە شتی جوانی هەیە لەئالیی هەیە یەعنی ئەگەر لەگەڵ قورئانا بی هەمیشە هەموو ژیانە کراوەیە هەمیشە هەموو ژیانە بەردەوام ئەبێ ژیان ئەوە نییە کە ئینسان ئەبینیت عمرە 6 ساڵە 70 ساڵە ژیان ئەوەیە بەرهەمی تۆ چییە لەم حیاتەیە بەرهەمی ژیانت چیە مەسەلەن نوێژکەری وا هەیە 40 ساڵە نوێژەکە لە بەردەم مزگەوتەکەیا دامە ئەکا مەسەلەن ئەمە بەرهەمی نوێژەکەیە فە ئەم قورئانە پێویستمان بەوەیە بۆیە بە 23 ساڵ هات وەکو جەنابت فەرمووت بۆ ئەوەی کەسێکمان بۆ دروستکە لە ئەوەڵی ژیانیەوە لە ئەوەڵی حیاتیەوە هەتا وەفاتی لەگەڵ ئەم قورئانەیا بێ خۆ خوا قادر بوو جملەتەن واحیدەتەن بێنێتە خوارەوە بەڵام ئەفەرموێ، لنثبت به فؤادک ورتلناه ترتیلا، بۆ ئەوەی تەثبیتی فوئادی پێغەمبەر بکات صلی اللە علیە وسلم، وە قورئان حەقە، مادەم حەقە لە خۆ دانابەزێ، جوزئێ لە قورئان پرسیارە، پرسیار کراوە جوابی یاوەتەوە، جوزئێ لە قورئان حادیثەیە و قەسەسی ئەنبیاء و باس ئەکرێ، جوزئێکیان تەنەبوئات و باسکردن و نەبەئە پێت ئەڵێ، فقورئان. هاتووە بۆ ئەوەی ئەم عومری 23 ساڵە کە پێوترێ منجما مفرقا تەنجیمی پێوترێ بە 23 ساڵ هاتۆتە خوارەوە بۆ ئەوەی تۆیش وردە وردە غذاء قورئان بێ ناتوانی هەمیشە لە شەو ڕۆژەکە ئەم غذاء وەرگری ئەگەر غذاءەکە لە شەو ڕۆژەکە وەرگری تەسەمومەکەی نابێ ئەبێ وردە وردە لەگەڵ یابیت هێدی هێدی بە هێمنی بە هادئی بە هۆشمەندی هەموو کەلیمەیەکی قورئان پێویستی بە وەقفەیە هەموو وشەیەکی قورئان پێویستی بە وەقفەیە هەموو ئایەتی قورئان 6634 ئایەتە هەموو وشەکانی قورئان نزیکی 65000 وشەیە، هەموو پیتەکانی قورئان نزیکی 375000 پیتە، ئەمە پێویستی بە وەستانە، پێویستی بە وقوفە. مامۆستا ئەگەر سەیری ئەوە بکەین شەو ڕۆژ 24 سەعاتە و بەڵام قورئانیش بە 23 ساڵ دابەزیوە، ناکرێ ئێمە لێکدانەوەیشی بۆ بکەین کە دەشێ ئینسان ئەگەر بۆ سەعاتێ بۆ سەعاتێک لێی بێ ئاگا بێ یان ئاگای لە قورئان نەمێنێ لەو ساتانەی دەشێ لە قوڵایەکی خەوێکی زۆر قوڵدا بێ وەگەرنا دەشێ لە تەواوی 24 سەعاتەکەیا لە تەواوی شەو ڕۆژدا آناء الليل وأطراف النهار ئاگای لە لە قورئان بێ لەگەڵ قورئانا بژیا بەردەوام لەگەڵ ئایەتەکانی قورئانا بێ بەردەوام دەوری بکاتەوە بەردەوام ڕۆژانە لە پێنج فەرزەکەیا کە نوێژەکە ویرد و نزا و دوعاکان ئەخوێنێ ئێواران و بەیانیان لە دوای نوێژەکانا و هەروەها شەوان کە شەو نوێژەکا یانی ئەم ئەمە ناکرێ لێکدانەوەیەکی بۆ بکەین؟ رسول اللە ناوی ناوە مەئدوبە فەرموویەتی ان هذا القرآن مأدبة اللە فاقبلوا من مأدبته ما استطعتم حدیثەکەی عەبدوڵای کوڕی مەسعود ئەمە مەئدوبەی خوایە یعنی سفرەی خوایە ئینسان کاتێک کە لەسەر سفرە ئەبێت تا تێر نەخۆی واز نایەنی باشە ئەم قورئانە تێری لێ ناخۆی هەمیشە کەواتە ئەبێ لەگەڵتا بێ ئەبێ مەئدوبەیە فاقبلوا من مأدبته ما استطعتم چەنە ئەتوانن تاقەتتان. تواناتان هەمیشە لەگەڵیا بن وەکو سفرەیە دایم ڕاخراو بێ لە ماڵا نەک ئەو موسحەفە دە کاتێک کە لە ماڵەوەیە داخراوە ڕەمەزان و ڕەمەزان بکرێ رسول اللە پێش 1400 ساڵ فەرموویەتی یا ربی ان قومی اتخذوا هذا القرآن مهجورا. هەجری قورئانیش چەند هەجرێکە، هەجری تیلاوەیە، هەجری حیفظە، هەجری عەمەل بیهیە، هەجری ئیستیماعە، هەجری تەداوی بیهیە، وەکو ابن القیم ئەفەرموێ ئەم پێنج هەجرەی هەیە، کوا تۆ کاتێک کە سەری یەشێ قورئان بخوێنی، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین، کوانێ کاتێک کە لەگەڵیا بیت بیخوێنیتەوە، رسول اللە لە موسلیما ئەفەرموێ اقرأوا القرآن فإنه یأتی شفیعا لأصحابه یوم القیامە، ناوی ناوە لأصحابه. یەعنی هاوڕێکانی، برادەرەکانی. ئەوانەی کە بەردەوام لەگەڵیان. وات لێیەت ئەتناسێ قورئان، بۆیە خەتیبی تەبریزی بە ڕەحمەت بێ لە شەرحی ئەم فەرموودەیە ئەفەرموێ تەمەثول ئەکا بە شەخسێک، بە پیاوێک، بە ڕەجولێک لە قیامەتا ئەڵێ ئەوە ڕەفیقەکەمە، ئەوە ئەوە بوو کە من شەو نەئەخەوت لەبەری ئەکردم، ئیشی پێ ئەکردم، تەداوی پێ ئەکردم، کە سەری ئەیەشا نەئەچوو پاراسی تامۆڵێ بخوا، ئەچوو ئایەتێکی ئەخوێند. فە ئەمە پێویستمان بەم بەم ئەم هەجرە هەمیشە هەوڵ بەین هەجری نەکەین قورئان، بۆی لە مەهجورین نەبین، لە مەحرومین نەبین، بەڵکو لە حوفاظ بین، لە ذاکرین بین، نەک لە غافلین بین. خوای پەروەردگار لە قورئان ئەفەرموێ، واذکر ربک فی نفسک تضرعا وخیفە ودون الجهر من القول بالغدو والآصال ولا تکن من الغافلین. مفهومی مخالفە وکن من الذاکرین. ذاکر بە لەگەڵ قورئانا. لەگەڵ قورئان هاوڕێ بە، بیخوێنەرەوە، بۆ لا تمل، بێتاقەت مەبە، هەمیشە با لەگەڵتا بێ، با لە گیرفانتا بێ، با لە سەیارەتا بێ، لە داژوڵتا بێ، با کە دابەزیت پێت بێ، شەرم کەی لە قورئان نەزەر نەکەی، شەرم کەی لە قورئان غەیبەت نەکەی، شەرم کەی لە قورئان درۆ نەکەی، شەرم کەی لە قورئان ئەو شتە خراپانە نەکەی، ئەم قورئانە حافظە، ئەم قورئانە مەحفوظتەکا، انا نحن نزلنا الذکر وانا له لحافظون، کەواتە حفظی کا خوای پەروەردگار جل جلالە. بۆ؟ لەبەرئەوەی تەورات و ئینجیل و زەبور و صحفەکان ون بوون، بۆ ون بوون؟ باشە بۆ قورئانی حفظ کرد بۆ ئەوانی حفظ نەکرد؟ ئاخر ئەوان قورئان ئەفەرموێ والربانیون والاحبار بما استحفظوا من کتاب الله وكانوا عليه شهداء. خوای تعالی جل جلاله وتی ئەم تەورات و ئینجیلە ئێوە حفظی کەن. استحفظوا سین و تا بچێتە سەر کەلیمەیەک داواکاریە، وتی ئێوە ئەم کتێبانە حفظ کەن، وەڵا خیانەتیان لە کتێبەکان کرد. ئەم جارە وتی بەخوا شتی وا ناکەم، نایەم بە پیاو، نایەم بە ریجال، نایەم بە ئەشخاص، انا نحن نزلنا الذکر وانا له لحافظون، خۆم حفظی ئەکەم، خۆم ئەیپارێزم بە زاتی خۆی جل جلاله، یەعنی خۆی تەداخولی ئیشەکەی کردووە جل جلاله، بۆیە قورئان مەحفوظە لە صدور لەگەڵ لە سطور، صدور لە سنگەکانە، سطور لە دێڕەکانە، ئەگەر هەرچی سطورەکانە ویستی ژیان. بیسوتێنن و بیسڕنەوە لە صدورا مەحفوظە، چونکە رسول اللە صلی اللە علیە وسلم عەمیدی کولیەیەک بوو، رەئیسی جامیعەیەک بوو، هەندێ صەحابەی پەروەردە کرد کە لە یەک کاتا، لە یەک ئانا، لە یەک زەمانا حەفتایان لێ شەهید بوو، 70 حوفاظی قورئان، ئەی ئێستا بەس لیبیا حەوسەد هەزاری هەیە، بەس مالیزیا چەنەهای هەیە، فئەم قورئانە مەحفوظە وەکو وتم. زۆر باشە مامۆستا گیان. کاتێ لە حەزرەتی عائیشە دایکی ئیمانداران دەپرسن ڕەزای خوای لێ بێ سەبارەت بە ئەخلاقی پێغەمبەر، بە ڕەوشتی پێغەمبەر، لە وەڵامدا دەفەرمێ کان خلقه القرآن. بەڵێ. دەفەرمێ ئەخلاقی پێغەمبەر، ڕەوشتی پێغەمبەر قورئان بوو. بۆچی ئێستا ئێمە لەو ئەخلاقە جوانە، لەو ئەخلاقە پاکە دوور کەوتوینەتەوە؟ بۆ ناتوانین بیکەین بە مەنهەجی جموجۆڵەکانی حەیاتمان، بیکەین بە ئاکار و ڕەوشتمان لە تەواوی ئەو جوڵانەی کە دەیکەین، ئەو مامەڵانەی کە دەیکەین؟ بۆچی ئەمە ئێمە ناتوانین لە کاتێکدا ئیدعای ئەوە دەکەین کە ئێمە شوێنکەوتەی پێغەمبەرین صلی اللە علیه وسلم، کە ئێمە پێغەمبەرمان خۆش دەوێ، خۆشویستنی پێغەمبەر ئەوە نییە کە تۆ وەک ئەوەی کە کان خلقه القرآن ئێمەش خولقمان بکەین بە خولقێکی قورئانی، ئەخلاقمان ئەخلاقی قورئانی بێ. بەڵێ خۆی ئەتکرێ پرسیارەکە بە جۆرێکە بکەین ئەڵێین بۆچی شەخسیەتێکمان بۆ دروست نابێ وەکو شەخسیەتی رسول اللە صلی اللە علیه وسلم کە شەخسیەتێ بێ بڵێین خلقه القرآن. بۆیە ئیمامی ڕازی بە ڕەحمەت بێ لە تەفسیرەکەیا ئەفەرموێ ئێمە دوو قورئانمان هەیە، قورئانێکی مەسطور و قورئانێکی مەنظور. قورئانە مەسطورەکە موسحەفەکەیە لە ماڵ و هەمانە، قورئانە مەنظورەکە ئێمە شاد نەبووین بە بینینی پێغەمبەر بوو صلی اللە علیه وسلم بالحرف الواحد ئەم قورئانەی جێبەجێ ئەکرد و تەطبیقی کرد لە ژیانیا. بۆ؟ لەبەر ئەوەی ئەمە یەکەم نێرراوی خوایە، ڕەسولێکی مورسەلە لەلایەن پەروەردگارەوە جل جلاله. دووهەم هاتووە ئەم قورئانە یەعنی هاتووە وەکو وتم ئەم کەتەلۆکە لە ژیانیا یەعنی تەطبیق و جێبەجێ کات. ئێمە کاتێ وامان بەسەریەت ئێمەش وەکو رسول اللە بین علیه الصلاة والسلام. کاتێ ئێمە دوورکەوتین، کاتێ ئێمە. ئەو شەخسیەتمان ئەو شەخسیەتەمان تیا دروست ئەبێ کە هەمیشە بزانین مەسڵەحەتی ئوممەت و مەسڵەحەتی قیامەتمان و مەسڵەحەتی دین و ژینمان مەسڵەحەتی دنیا و ئاخیرەتمان لەگەڵ کتاب اللە یە جل جلاله. هەچ کەسێ لەگەڵ کتێبی خوایە بێ ينجو. بۆیە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمی وەکو لە ترمذی هاتووە حدیثەکەی علی کوڕی ئەبی طالب فەرمووی ستكون فتن. ئیمامی علی فەرمووی ما المخرج منها یا رسول الله. الله اکبر. فتنە دروست ئەبێ. فەرمووی مەخرەج چییە چۆن نەجاتمە بێ؟ فەرمووی قال کتاب الله فيه نبأ ما قبلكم وخبر ما بعدكم وحكم ما بينكم هو الفصل ليس بالهزل من تركه من جبان قصمه الله ومن ابتغى العزة في غيره أذله الله فهو حبل الله المتين والصراط المستقيم والذكر الحكيم لا تنقضي عجائبه لا يشبع منه العلماء من قال به صدق ومن حكم به عدل ومن عمل به أجر ومن هدى ومن هدى به هدى إليه هدی ومن دعا إليه هدی إلى صراط مستقیم. قەولی فەسڵە قورئان هەچ کەسێ ئیشی پێ بکا مەئجورە. پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمێ وەکو لە ترمذی هاتووە حدیثەکەی عبداللە کوڕی مەسعود إن حرفا في كتاب الله عز وجل بحسنەیەکە والحسنة بعشر أمثالها لا أقول ألف لام ميم حرف ولكن ألف حرف ولام حرف وميم حرف. کەواتە وتی ألف لام ميم ئەمە سی حەسەنە ئەمە من عمل به أجر. هەچ کەسێ ئیشی پێ بکا هەچ کەسێ بیخوێنێتەوە مەئجورە بێ هەچ کەسێ حوکمی پێ بکات عەدالەتە قورئان عەدالەتە یەک الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما. عوجا لاری چەوتی تیا نییە قيما مستقيما ئیستیقامەیە هەمیشە ڕێکە پێکە. بۆیە ابن عباس دەفەرمێت هەرچیە لە کتاب اللهە ئەزانم ئیلا چوار کەلیمە نەبێ ئیلا چوار کەلیمە نەبێ هەمووی ئەزانم. پیاوانی خوا ئاوا بوون دەقە بە دەقە کات بە کات لەگەڵ قورئانا سەرفیان کردووە بۆ ئەوەی هەوڵ بەن وەکو ڕەسولەکەیان بن صلی اللە علیە وسلم بۆی ئینسانێک بن وەکو عائیشە چۆن موعجەبی پێغەمبەر بووە بۆیە ئەو پێناسەی کردووە. ئیمامی نەوەوی وا فەرموێ ئەڵێ موعجەبی مێردەکەی بووە کان خلقه القرآن. بۆیە کاتێک کە ئەڵێن پێناسەیەکی یەکا ئەڵێن پێغەمبەر چۆن بوو لە ماڵەوە قالت رضی الله عنها عائشە سكيتا إذا ولج سكيتا إذا خرج بشاش هشاش بشاشا إذا ولج. بێدەنگ بوو کە ئەچووە دەرەوە بەشاش و موبتەسیم بوو کە هاتە ماڵەوە. ئەگەر بیبینیایە أكل إن وجد ولا يسأل عما فقد. کاتێک ئەمە ئەمە چییە؟ ئەمە لە قورئانەوە فێر بوو. هەموو شتەکانی پێغەمبەر عەلەیهی سڵات وسەلام هی قورئانە تەتبیقی کردووە بالحرف الواحد. یعنی ئێمە ئەڵێین رسول الله ئەفەرمێ یعنی فاقبلوا من مأدبتهم ما استطعتم، بەقەدەر خۆتان بەقەدەر خۆمانەکەیشمان ناکەین. ئێمە هەرتا چەند ساڵە لە قورئان لە نوێژە قل والله ئەخوێنین. ئیستیهانە ناکەم بە قل والله، قل والله ثلث القرآن پێغەمبەر عەلەیهی سڵات وسەلام فەرمێ. بەڵام هەل یا ترى مرتاحی نفسيا نازانی کە قل أعوذ برب الناس و قل يا أيها الكافرون و قل أرأيت الذي يكذب بالدين شکاتی لێ ئەکەن لە قیامەتە. ئەڵێن خوشکەکەمانی دایم لەبەر بوو ئێمەی نەئەوت قل والله ئەخوێن بەس منی نەئەوت. تۆ لەوە عاجز نابی، لەوە زویر نابی، یعنی هەست ناکەی تۆ ئەم قورئانە جزئێکی کامیلە لا يتجزأ، یعنی کاملە متەکامیلە وەکو سەید ئەفەرمێ بە ڕەحمەت بێ سەید قوتب ئەفەرمێ وحدەیەکی متەکامیلە هەمیشە ئەبێ هەمووی وەکو یەک بێ. نابێ بڵێ ئەمە لێرا ئەیکەم و لێرا نایکەم، لێرا ئەیخوێنم لێرا نایخوێنم. هەمیشە ئەبێ لەگەڵ قورئانا بی لەیلە وەنەهارا دعوە بکەی بەم قورئانە. وجاهدهم به جهادا كبيرا، به ئەگەرێتەوە بۆ قورئان جیهادی پێ بکە. هەمیشە ئەبێ ئەم قورئانە ببێ بە شوێنی جیهادی ئێمە، مجاهدەی پێ بکەین وەکو ئەو پیاو چاکانە، وەکو صالحین و ئەولیا و عولەما. هەمیشە بۆیە عولەما ناویان عولەمایە، بۆیە خۆ یەکێکی وەک نەوەوی بە ڕەحمەت بێ 44 ساڵ ژیاوە، ژنی ژی نەهێناوە. بۆ نەوەوی هەرتا ئیسە ئێمە فقەکەی نەوەوی ئەخوێنین لەبەرەوەی پیاوێک بووە هەمیشە لەگەڵ قورئانا بووە، حیاتی خۆی تەرخان کردووە بۆ قورئان، لە پێناوی قورئانە. هەچ کەسێ حیات و ژیانی خۆی بۆ تەفسیری قورئان و ڕاڤەکردنی قورئان و خوێندنەوەی قورئان و لەبەرکردنی قورئان لە خزمەتیا بێ، بیپارێزێ، بینووسێتەوە، بیا بە خەڵک ئەم شەرابە چاکە، ئەم غذاء مهمە، هەمیشە مەرفوعە بێ. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك ورفعنا لك ذكرك. ذکری بەچی ڕەفع کراوە؟ لەبەرەوەی كتاب الله إن الذين يتلون كتاب الله وأقاموا الصلاة وأنفقوا مما رزقناهم سرا وعلانية يرجون تجارة لن تبور. تجارەتێکە هەمیشە تووشی خەسارەت نابێ، هەمیشە ڕبحە، هەمیشە قازانجە. بەڵام يتلون كتاب الله، يتلون مضارع بۆ استمراریەتە، بەردەوامی، بەردەوامی، نەک يتلون و شهر يتلون و یانزە مانگ لا يتلون نابێ. ئەوەی کە لە ڕۆزانە عادەتیە. بەڵێ. بالضبط. یەکەم وشەی ئەم دینەی ئێمە اقرأ. ماذا نقرأ؟ اقرأ كتاب الله عز وجل، کتابی خوا بخوێنە. الرحمن علم القرآن ئینجا خلق الانسان. باشە علم القرآنی چۆن یەعنی علم القرآن؟ علم القرآن الملائکە یەکەم جار فێری مەلائیکەی بۆیە مەلائیکە وتیان ئەتەجعل فیها من یفسد فیها ویسفک الدماء ئەگینا مەلائیکە چۆنیان نەزانی وتیان خوایە تۆ خەلیفە دروست دەکەی ئەم هەموو خوێن ڕشتنە ئەبێ بۆچی دروستیانەکەی چۆن زانیبیان قورئانیان خوێندبوو وعلم القرآن خوا فێری مەلائیکەی کرد ئینجا خلق الانسان علمه البیان ئەم علمه البیانە بۆ چییە هەمیشە بۆ ذیکرە بۆ قورئان خوێندنە بۆ تەوسیلی قورئانە بۆ زاتەکان بۆ ناخەکان بۆ ڕۆحەکان لە خزمەتی ئەو ئەرواحە بیان گەشێنیتەوە بە قورئان بە ئایاتی قورئان بلغوا عني ولو آیە رسول اللە ئەفەرمێ لە بوخاریە تەبلیغی کەن لە منەوە ئایەتێک بلغوا تشریف عني بلغوا تبلیغ تکلیف عني تشریف ولو آیە تخفیف رسول اللە تخفیفی کردوە لەسەرمان چەنەها خەڵکمان هەیە برای بەڕێزمان مامە بە تەمەنەکانمان هەتا ئیستا نازانن فاتیحە چیە وەرە فاتیحە شەرەکە بۆ خەڵک فقورئان پێویستە غیذائی ڕۆحە ئەم غیذائەو پێ نەبێ هەمیشە نەخۆشی بێتاقەتی سەرگەردانی قەلەقی پۆکە پۆک گریان ناڕەحەتی پارەی دنیات هەبێ قورئانت لەگەڵ نەبێ هیچ ناژی هیچ ناژی ئەوە خەڵکە خەڵکە تائیبەکان وا ئەڵێن خۆ من وا ناڵێم ئەوانەی کە تەوبەیان کردووە ئەوانەی تەوبەیان کردووە ئەلم یەئنی الذین آمنوا کاتێ فوضەیلی کوڕی عیاض کە دزیەکە ئەکات ئەیەوێ بچێتە ماڵەکە دزیەکە بکات خراپەیش بکات لەگەڵ ئافرەتەکەیان لەسەر دیوارەکە گوێی لەوەیە ئەلم یەئنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر الله وما نزل من الحق ئەو ئایەتە تەئثیری لە کاکە قورئان ساحرە قورئان سحری دڵەکانەکە دڵەکان ساحر و ساحبە ڕاتەکێشێ جەذب تەکا قورئان خۆ گاڵتە نییە زەلزەلەی ناوە 2400 ساڵە بۆیە ئەم قورئانە هاتووە بۆ ئەوەی چی بێت؟ بۆ ئەوەی ئینسانەکان قورس کا. انا سنلقی علیک قولا ثقیلا، قەولی ثقیل پێویستی بە پیاوی ثقیلە. ئەگەر لەگەڵ قەولی ثقیلا بی، ثقیل دوو جار هاتووە لە قورئانا، جارێکیان صفەتی قورئانە، جارێکیان صفەتی قیامە تە، ان هؤلاء یحبون العاجلە ویذرون وراءهم یوما ثقیلا، لەگەڵ ئەو قەولە ثقیلەیا بە، لەو ڕۆژە ثقیلەیا خەفیفە بێ بۆ تۆ. ئەگەر لەگەڵ ئەم ثەقیلەیا نەبی ئەو ڕۆژە زۆر ثەقیلە زۆر قورس دەبێت لەسەر زۆر ناڕەحەتە. زۆر باشە مامۆستا گیان بەهۆی ئەوەی کە قورآن بە پیرۆز ڕاگیراوە قورآن بە مقدس کراوە ناوی هاتووە مبارەک بەڵێ زۆر جاران ئێستا لای ما کەلعادەوەی کە قورآن طبعا بۆ خۆی مقدسە زۆر بە مقدس کراوە لەبەر مقدس کردنی یانی ئێمە ڕوویەکی ئەوەی پێنەداوە کە غایب بکرێت لە ژیاندا کە غایب بکرێت لە ژیانی کۆمەڵگادا کە غیاب بکرێت بەوەی کە مقدسە زۆر جار وا لێکدراوەتەوە کە هەر نابێت دەستی بۆ برێ کە ئێستا ئێمە لەو مستوانە مستوایەدا نین کە بکەین بە قورئان. بەڵێ. دەمەوێت لەسەرەوە قسە بکەین. بەڵێ قورئانی پیرۆز هەمیشە موبارەکە موقەدەسە یەکفیه کە ئەوترێ کەلام اللە. دەشێ دەشێ پرسیارەکەش بە شێوەیەکی تر بکەم یانی هەوڵی بە غائیب کردنی قورئانیش نەدراوە لە ڕێگای بە موقەدەس کردنیەوە؟ جوانە. قورئان هاتووە بۆ ئەوەی دەستەکانی بەرکەوێ. لا یمسه الا المطهرون مەبەست مەلائیکەیە مەبەست زاتەکان نییە. کابرایەکی ناموسڵمان پیاوێکی ناموسڵمان لە فقهی ئیسلامییا نابێت دەستکاری بکات مەسەلەن یان ئێمە ئەگەر دەستنوێژمان نەبێت نابێ بۆ نمونە ئەمە ئارائی فقهیە لەگەڵ ڕێزما علی الرأس والعینین ئەمە هیچ غوبارێکی لەسەر نییە بەڵام ئێمە قورئان هاتووە عەرزی خۆیەکە بیزاعەی خۆیە لەسەر ئەرز ئەم بیزاعەیە بۆ هەموو کەسێ هەیە دەستکاری کات نابێ بڵێین بڤەیە بڤە نییە هەمیشە تۆ ئەبێت تەشجیعی کەیت تەحفیزی کەی ئەو کەسە نزیکی قورئان بێتەوە بالعکس قورئان لای من هەدیە نییە خەڵک ئەگەر بچێ بۆ شوێنێ قورئان ئەبات شتی وا نییە قورئان لەوە گەورەترە بیکەین بە هەدیە لەوە گەورەترە بیکەین بە خەڵات قورئان ئیسە هەموو ماڵی وا هەیە 20 مصحفی تایە چیان کرد ئەو قورئانە جاری وا هەیە بە نەزەیەکی خراپ سەیرەکرێت بەڵکو مصحف پیرۆزە ئەبێ لە هەموو شوێنەکە هەبێ ئەبێ لە هەموو مەکتەبەیەکا هەبێ ئەبێ بە هەموو لغەیەک تەرجەمە کرێ تەفسیرەکەی ئەبێ بە هەموو زمانێک هەبێ بۆ ئەوەی زاتەکان نزیکی بنەوە بۆی زاتەکان بیخوێننەوە چونکە سیفەتێکی تیایە سیفەتی چییە؟ سیفەتی وەکو وتم جەذبە ئەبێ ئەمەمان بیر نەچێ ئیعجازی جەذبی ئیعجازی سحری سحری بەیانی تیایە ئەم قورئانە پێویستی بەوەیە کە هەموو دەستەکان دەستی بۆ بەرن هەمیشە بڤە نییە لەناو ئێمەیە قورئان بەڵام ئیتر موسڵمانێک کە ئیخوێنێتەوە تەبعەن ئەبێ کامل مواصفات بێت چونکە. رحم اللە امرا وەکو رسول اللە ئەفەرموێ اذا عمل عملا ان یتقنه ئیتقانی بکا، ئیتقانی ئەوەیش چییە؟ دەست نوێژە و ئیستیقبالی قیبلەیە و خۆت تەرتیب کەی ئەگەر خوشک بێ لەچکەکەی بیا بەسەریا و بە جوانی لەبەرئەوەی کیتاب اللە ئەخوێنێتەوە هەستەکا دایر مەدایری مەلائیکەیە لەبەر خاتری مەلائیکەکان خۆی جوان بپۆشێت بۆ ئەوەی مەلائیکەکان نەڕۆن چونکە مەلائیکە زۆر یانی صیفاتی خاصی هەیە لا یعصون اللە ما امرهم یفعلون ما یؤمرون شەهوەتیان نییە چۆن ئەوان ڕێز لە ئێمە ئەگرن ئەبێ ئێمەش ڕێز لەوان گرین ئەم دوو مەلائیکەی کە لەگەڵمانایە هەمیشە لە دوو کاتا لەگەڵمانا نییە گینا 24 سەعات لەگەڵمانایە کاتی خەلاء کاتی توالێت اجلکم اللە دوور بێ لە ڕووی جەنابیان بینەرانی بەڕێز و جەنابت دووهەم کاتێک کە ئینسان لەگەڵ خێزانی خۆیا ئەبێ مەلائیکە ئەونە بە ئەدەبە ئیتر ئەڵێ ئەمە هذا فراق بینی و بینک ئەمە ئیشی من نییە ئەمە ئیشی تۆیە فە ئێمە چەنە بیڕازێنینەوە قورئان لەگەڵ قورئانا ئی خوێندنەوەی و حەفزی و مامەڵەکردن لەگەڵیا جوانە بەڵام بۆ کەسێک ئەگەر ویستی هەمیشە لەبەر دەستیایەتی نابێ دوور بێ قورئان ئەبێ زۆر نزیک بێ دەستی بۆ ڕاکێشێ فە ئەمە وامان پێ ئەڵێ ئەم مەسئەلەیە کە قورئان هاتووە بۆ زاتەکان و ڕۆحەکان قورئان بە فەزڵی خوا کراوە بەم مصحف مامۆستا ویستم لەوە ئەوە بپێکین کە هەوڵی بە غائیبکردنی قورئان نەدراوە یانی ئەمە نەبووە بە فکر لە لای عامی خەڵک لە لای عامی خەڵک یانی کە ویستویانە ئەم فکرە ئەم کللتورە بێنە ناو ناو کللتوری ئیسلامی ئێمەوە کە لەبەر زۆر جار خەڵکێک کە سادەیە یانی سەتحیە لە ڕووی تێگەیشتنی لە قورئانەوە تێگەیشتنی لە فەرموودەکانەوە لەگەڵ لەگەڵ متدەینیەوە وا تێگەیشتووە ینی بەهۆی ئەمەشەوە زۆر خەڵک دوورە پەرێز نەبووە لە لە لەوەی کە لەگەڵ قورئان بژیێت. ئەکید یان یان دوورە پەرێز بووە یان تەمەلیەک تووشی تەمەڵی و شتێک بووە ئێمە ئەمانەوێ قورئان دائیمەن وەکو وتم ببێ مەنهەجی ژیان کە بوو مەنهەجی ژیان ئەو کەسە خۆی ئەبێ هەست بکات چۆن مامەڵە لەگەڵ قورئانەکەیا ئەکات چونکە کتابی خوایە چونکە لا یمسه الا المطهرون ئەگەر بۆ خۆمان باس کەی ئەگەر بۆ غەیری خۆشمان هەچ کاتێک کەسێک هات هەچ کاتێک کەسێ ویستی ئەو کەسە لەویا تۆ ناڵێی جارێ دەست نوێژ گرە ناڵێی جارێ بڕۆ خۆت پاکەرەوە ناڵێی جارێ بڕۆ تەهارەت ناڵێ جار ئەمە قورئانەکەیە و فەرموو بیخوێنەرەوە خۆ قورئان ئەوە نییە ئەو وەرەقانە مەبەست ڕاستە موسحەفە موبارەکە بەڵام قورئان لەوە گەورەترە لەو زاتە لەو زۆر باشە لەو کیتابە زۆر باشە لەوەی کە کان خلقه القرآن کە ڕەوشتی پێغەمبەر علیه الصلاة والسلام قورئان بووە دەمەوێت بپرسم قورئان بۆ خوێندنەوە و لەبەرکردنە تەنیا یان ئەسڵی قورئان بۆ عەمەل پێکردنە بۆ کرداری ڕۆژانەیە بۆ ڕازاندنەوەی ژیانە بۆ مەنهەجیەتی ژیانە؟ بەڵێ ئەسڵی قورئان هاتووە قورئان بۆ ئەوەی بێ مەنهەجی ژیانی خەڵک بۆ ئەوەی بێ مەنهەجی ئینطیلاقی ژیانمان لە قورئانەوە بێ کاتێ ئینطیلاق و سلف لێ ئەیەم لەگەڵ قورئانە ئەمە ئەس مەبەست و مەقسەدی قورئان لەوا خۆی ئەبینێتەوە بەڵام تیلاوەتی و حیفظی و ڕاڤەکردنی و شەرحکردنی و تەفسیرکردنی و تداوی به و ئەمە هەمووی ئەجر و پاداشتە بۆ زاتەکە خۆی. پێغەمبەر علیە الصلوة والسلام زۆر دەقیقە لەو پرسیارەی تۆیا ئەفەرموێت حەدیثەکەی صحیحین ئەبو موسای ئەشعەری مثل المؤمن الذي مثل المؤمن الذي يقرأ القرآن كمثل ترجح نمونەی ئیماندارێک کە قورئان ئەخوێنێتەوە وەکو نمونەی لیمۆیەک وایە طعمها طیب وریحها طیب ئێمە ئەمانەوێت تەعمەکە بۆ خۆمە بەڵام ریحەکە بۆ خەڵک بێ ئەمانەوێت بۆنداری خەڵک کەین ئەمانەوێت ئەم قورئانە بگەین بۆی ببێ بە مەنهەجی ماڵەکان زاتەکان قوتابخانەکان سەرجادەکان تاجرەکان موهەندیسەکان دکتۆرەکان هەمووی مامەڵەیان لەگەڵ ئەم قورئانەیا بێ بۆ ئەوەی چونکە بیعسەتی پێغەمبەر کورتی کردوەوە لە شتێکا رسول الله وەکو لە بوخاری لە ئەدەب المفردا هاتووە انما بعثت لاتمم صالح الاخلاق ئەی قورئان قورئانە پێ بێ بیعسەتی پێغەمبەر تەواو کردووە اتمم صالح الاخلاق یەک پارچەی متکاملە قورئان لە ئەخلاقە فقورئان وەکو وتم بەشێکی ثلثێکی ئەخلاقیاتە ثلثێکی مامەڵەکردنە ثلثێکی ئیشکردنە ثلثێکی قسەکردنە ثلثێکی ئیتر ثلثێکی کەمی باسی کۆنەکە قەسەسی ئەنبیا ئەوەیش ئەحسەن القەسەسی پێ وتووە ئەحسەن القەسەس بۆ ئەحسەن القەسەسە لەبەرەوەی لای خواوە هاتووە جل جلاله ما كان حديثا يفترى ولكن تصديق الذي بين يديه حدیثێک نییە مجرد باس کرێ مثلا بۆ نمونە ئادەم علیه السلام فەرمووی لە هەموو دارەکان بخۆ بەس لەم دارە مەخۆ وانە بێگومان ئەمە مەبەستی قورآن لێرا چییە مەبەستی ئەوەیە ئیرادە تەکوین کەین خۆمان فێری ئیرادە بکەین کە وتی ئەمە هەمووی بخۆ بەس یەک دانە مەخۆ باشە تۆ سەد دانەی بۆ حەڵاڵ کردووی یەک دانەی لێ حەرام کردووی ئەمە فێری ئیرادەمانەکە ئیرادەت بەهێز بێ ئەویان ئیرادەت بەهێز بێ کەواتە مەقاصدی قورئان هەمووی بۆ مەصالحی عیبادە ئەوە قسەی ابن القیمە بە ڕەحمەت بێ کتاب الله هاتووە بۆ مەصالحی عیباد. لە کوێا مەسڵەحەت هەبوو فثم کتاب اللە کتاب اللە لەوێایە. لە کوێا مەسڵەحە و مەفسەدە هەبوو مەسڵەحە نەبوو لەوێا حوک قورئان لەوێا نییە. چونکە هاتووە خەڵکەکان ڕاستکاتەوە لی ئەفەرموێ ئەم کتابە هاتووە و پێغەمبەرانی ناردووە بۆ لیخرج الناس من الظلمات الی النور. کەواتە ئیخراجی ناس لە ظلمات و تاریکیەوە بۆ نور و ڕووناکی و ڕۆشنایی. ئەمە موجەڕەد بە خوێندنەوە نابێ، موجەڕەد بەوە ئەبێ چۆن ڕیازە و مامەڵەی لەگەڵا بکەم، چۆن مومارەسە و وەرزشی بۆ بکەم بۆ ئەوەی فعلەن تەتبیقی ئایەتێ بکەم. کاکە کەم نییە ئەڵێ والفجر وليال عشر سوێن بە نوێژی بەیانی ئەخوا و نوێژی بەیانیش نەکەی، ئەمە پێویستی بە ڕیازەیە بۆی نوێژی بەیانی نەکەی بکەی. فەجر کاکە کاتێکە خەڵک خەوتووە پێویستی بە ڕیازەیە. فەتۆ کە فەجرێ ون کرد تۆش ونی ڕۆژەکە، چونکە سلفی ئەو ڕۆژە نوێژی بەیانیە. فە ئەمە هەمووی پێ ئەم مەعنایانە پێویستی بە هەرچییە مەعنایەک هاتبێ لە قورئانە مەقسەدە مەبەستی لە دوایە قەت بۆ گاڵتە نەهاتووە ئەبەدەن قەت بۆ گاڵتە بۆ تەسلیە نەهاتووە قورئان هاتووە بۆ ئەوەی شتەکان فەسڵ کا ئەفەرموێ لە سورەتی تاریقە فصل ليس بالهزل فەسڵە هەزل نییە گاڵتە نییە قورئان هاتووە شخصێکی هادئی هێمنی لەسەر خۆی هۆشمەندان بۆ دروستکا نەک شخصێکمان بۆ دروستکا هەموو گیانی لار و لەوێری و هەموو گیانی یعنی کەسێکی مخەڕبەت بێ. زۆر باشە مامۆستا قورئان بۆ تەئەمول و تەدەبوڕە بۆ ئێمە یان مرۆڤەکان یان بڕواداران بە ڕووکەشی و بە سەتحی مامەڵەی لەگەڵ دەکەن. بەڵێ مەقسەدێ لە مەقسەدە گەورەکانی قورئان هاتووە بۆ ئەوەی ئینسانەکان تەدەبوری لیەدەبەروا ئایاتی بە موبالەغە. افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها افلا یتدبرون القرآن ولو کان من عند غیر اللە لوجدوا فیه اختلافا کثیرا. کەواتە قورئان کاتێ تەدەبوری پێ ئەکەی کاتێ ئەم دڵە خاڵی کەیت و یەکلای کەیتەوە بۆ رب العالمین جل جلاله. هەمیشە هەنگوین و سرکە بەیەکۆ ئیدارە ناکەن ئەبێ یەکیان یەکیان عەدم کە یان کلام اللە و قورئان یان دنیا. وەکو ئیمامی عەلی فەرمووی، بل الرجل رجلاهما، بەڵام دونیا لە ژێر ئاخیرەتا بێ، خۆشەویستیەکانی دونیا هەمووی لە ژێر کتاب اللە یا بێ جل جلاله. ئەم دڵە کە هی هی کە کە خوای تعالی پێی داوین ئەبێ هەمیشە حەوشەیەک بێ بۆ کتاب اللە، دایم تیایا ڕاخراوە بێ، تیایا کراوە بێ، ئینجا لە هەمان کاتا ئەتوانی تەدەبوری پێ بکەی، ئەگینا قورئان خوێندن و قورئان لەبەرکردن و ئیش کردن بە قورئان لەگەڵ چای دژدەما نابێ دانیشیت. هەمیشە ئەو عالمە جەلیلانە بەڕێزانە لە پێناوی قورئانا سجن کراون لەناو قورئانەکەیشا بووە بە بە گەشتێک بۆی کاتێک کە ئینسان متعلق ئەبێ لەگەڵ قورئانا متعلق ئەبێ لەگەڵ وەحیا ئاخر وەحیە قورئان وەحیە زمانی قسەی خوایە لە جبریل هاتەوە بۆ پێغەمبەر عەلەیهی سڵات وسلام کاتێک کە تێکەڵ ئەبێ لەگەڵ قورئانا تێکەڵ ئەبێ لەگەڵ قائلی قورئانەکە کە خوایە جل جلاله کە تێکەڵیش بوویت هەرچی شتە ناخۆشەکانە بە بەرچاوی ئێمەوە چونکە ئێمە لە خۆڵ دروست کراوین هی سەر خۆڵ بە خراپیە بینین ماوەڕا حیجاب نابینین هەرچی شتی خراپە بۆ پیاوە چاکان ئەبێ بە گەشت و خۆشی و سەفەر و سیاحەت وەکو یا نار کونی بردا وسلاما علی ابراهیم. وەست بوەستێ چونکە ئەیبەست وسلاما علی ابراهیم کە لە ئاگرەکە هاتە دەرەوە وایە کرد خۆیەتەکان باوکی وتی وەڵا ئیبراهیم یەکێ خوا پەرستێ خواکەی تۆ پەرستێ مهمە ئەوە ئێمە چەند ڕۆژە ئەمەمان گەرم کردووە هەتا سوور بوو سوور بوو هەتا ڕەش بوو اینجا تۆیش سێ ڕۆژ مایەوە لە هەندێ ڕوایەت هەندێ ڕوایەت 40 ڕۆژ هەندێ ڕوایەت 12 ڕۆژ ئەوە تۆ هاتیتە دەرەوە خۆتە تەکێنی فە ئەمەیە ئەمە هەچ کەسێ متعلق بێ لەگەڵ کتاب اللە هەمیشە هیچ شتێ ئیثار ناکا بەسەر قورئانە بەڵ قورئان ئەبێ قورئان لەگەڵ تا بێ غیدا بێ ڕۆح بێ ئەوروپا پێویستی بە ڕۆحە مامۆسا بەختیار قورئانیش ئەڵێ ونزلنا إليك وأنزلنا إليك روحا من أمرنا ما كنت تدري ما الكتاب ولا الإيمان ڕۆحی ناردووە بۆ ئەوەی موداخەلەی ڕۆحەکان کا، خیتابە بۆ ڕۆح، خیتاب، خیتابە بۆ عەقڵ، خیتابە بۆ چاو، خیتابە بۆ زمان. زۆر باشە مامۆستا ئێستا ئەگەر دیقەت بدەی بچیە لای دکتۆرە نەفسانیەکان زۆر خەڵک تووشی گرفتی دەروونین زۆر خەڵک دەروونێکی نائارامیان هەیە دەروونێکیان هەیە بەردەوام لە مەشەقەتان بەردەوام لە لە هەیەجانان بەردەوام لە بیری خراپان بەردەوام لەوەدان کە ئیتر زۆر جار پەنا بەخوا پەنا بۆ شتی خراپ ببەن ئەگەر مرۆڤەکان پەنا بۆ قورئان ببەن بە لەبەرکردن بە خوێندنەوە بە عەمەل پێکردن بە کارپێکردن لە ژیانی ڕۆژانیاندا ینی بە ئەوەی کە تێبگەن نەک هەر خوێندنەوەیکی سەحی بێ تەدەبوری تێدا بکەن ینی بیری لێ بکەنەوە لە تەفسیرەکەی تێبگەن پێدوانیە بەشێکی زۆر لەم گرفتە دەروونیانە گرفتە کۆمەڵایەتیانەی ژیانی مرۆڤەکان. بە کۆتا دێ؟ هەرچی گرێ کوێرە ئەیکاتەوە. وإذ صرفنا إلیک نفرا من الجن یستمعون القرآن فلما حضروه قالوا انصتوا فلما قضی ولوا الی قومهم منذرین. حەوت جنۆکەی کە ئیمانیان بە پێغەمبەر هێنا صلی اللە علیە وسلم گوێیان لە قورئان بوو وتیان انصتوا. قورئان پێویستی بەوەیە بڵێین انصتوا بە خەڵک گوێ لێ بگرن. ئەبێ هەمیشە لە حەنای قورئانا ئینصات هەبێ، نابێ لەبەردەم قورئانا سەوتی بەرز هەبێ، چونکە قورئان لە هەموو سەوتەکان بەرزترە، چونکە قسەی خالقی ئەم مەخلوقاتەیە جل جلاله. دوای ئەوە چی ئەڵێ؟ یا قومنا انا سمعنا کتابا انزل من بعد موسی. دوای ئەوە ئەڵێ یا قومنا اجیبوا داعی اللە وآمنوا به بۆ یغفر لکم من ذنوبکم ویجرکم من عذاب الیم ومن لا یجب داعی اللە فلیس بمعجز فی الارض. ئامان هەچ کەسێ داعی خوا تەلبیەی نەکات و نەچێ بەرەو پیری دەعوەی خواوە فلیس بمعجز فی یەک فوی لێکا فرێ یاخوا قورس نییە لەسەر ئەرز. رب رجل سمین لە بوخاریا هاتووە رب رجل سمین یوزن فی المیزان یوم القیامە لا یساوی عند اللە جناح بعوضە پیاوێکی زەخمی کەتەی خەنە ترازووە لە قیامەتا بەقەدەر باڵە مێشوولەیەک وەزنی نییە بۆ؟ لەبەرئەوەی لای ئەو قورئان حورمەتی نەبوو خوا حورمەتی نەبوو دین حورمەتی نەبوو ئیمان ڕیسالەی ئاسمان حورمەتی نەبوو فئێمە هەمیشە وإذا قرئ القرآن فاستمعوا وأنصتوا تخوا بە هەر ئەو ئینساتە نەبێ کە ئێمە ئەڵین کە قورئان خوێنرا بێدەنگ بە نە هەر ئینسات کە لەبەردەم مصحفە کە مصحف هاتە پێشەوە هاتە ناو مەعرەکە و جەنگۆ بڵێ ئیتر زیمامی ئەمر بەدەست ئەوە تەسلیمم تەسلیمە بم تەواو ناتوانی کاکە غەلابە ناتوانی بە دەرەقەتی قورئان نەیت هیچ هەموو کەسێ هەچ هەتا ئیسە یەک کەس نییە ناوی کتێبەکەی ناو ناوێ قورئان دوو کەس لە تاریخا هەوڵیان داوە خوای تەعالا وێرانی کردوون هەتا ئیسەیش لە تاریخا لە کاتی ئادەمەوە هەتا ئیسە کەس نییە مناڵەکەی ناو نابێ ئەڵڵا سێ کەس محاوەلەیان کردووە لە تاریخا خوای تەعالا وێرانی کردوون فقورئان ناوی کتێبی خوایە نابێ ناوی کتێبەکانی ئێمە بێ ئەڵڵایش ناوی خوایە نابێ مناڵەکانی ئێمە بێ فئەمە چییە ئەم قورئانە چیمان پێڵێ پێمان ئەڵێ من ئیشەکەم من هەمیشە نەزانن من صامتم لەسەر ڕەفەکە منتان داناوە دنیا و بنیا من باسم کردووە هەرچی شتە ئێوە ئەیخۆن و ئەیکەن و ئەیبینن من باسم کردووە بۆیە زانایان وتویانە لەسەر ئەو قەولەی خوای پەروەردگار کە ئەفەرمێ تیبیانا لکل شیء ئەفەرمێ هەرچ شتێ بگەڕێی لە کتاب اللە ئەیدۆزی بەڵام بە مەرجێ مەفاتیحەکانت پێ بێ مەفاتیحی قورئانت پێ بێ یەڵا ئەتوانی بچیتە ناو قورئانەوە فئێمە ئەم قورئانە تەئسیرمان لێ نەکات زۆر خەتەرە لەبەرئەوەی لو انزلنا هذا القرآن على جبل لرأیته خاشعا متصدعا من خشیة اللە باشە کەواتە من و غەیری من ئەگەر تەئسیرمان لێ نەکات کەواتە لە بەرد هەر شایستەی ئەوە نین بڵێین جەبەلین چونکە جەبەل ئەو کێوە گەورە ئەو شاخە زەخمە لە حەنای قورئانا هیچ نییە خاشعا متصدعا ويسألونك عن الجبال فقل ينسفها ربی نسفا دوو جار نەسفە بێ کاتێک کە قورئان بێتە دوو بێتە قسە لە قیامەتە شاخ لە بەردەم قورئان ئاڵێ هیچ نیم لە قیامەتیش ئاڵێ ئەمری خوام لەسەرە بێ بم بە خۆڵ بم بە توراب چونکە شاخەکان وجعلنا الجبال اوتادا بۆی ئەرز ڕاگرن کە قیامەت هات ئیتر پێویستمان بە جیبال نامێنێ فە ئێمە ئەگەر وەکو شاخەکان على الأقل شاخەکان إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها تسليمون بەخوا ناتوانین ئەمانەتەکە هەڵگرین کە قورئانە وحملها الإنسان ئێ کاکە جوان هەڵیگرە إنه كان ظلوما جهولا ئەبێ عادلا عالما بێ مفهومی مخالفەکەی ظلوم و جهول عادلا عالما ئەبێ هەمیشە بەم قورئانە نەبێ ناتوانین بین بە عالم ناتوانین بین بە عادل ناتوانین بین بە ئینسانی حەقیقی و مرۆڤی ڕاستەقینە بەڵکو ئینسانێک ئەبین وەکو ئەو شاعیرانە ئەڵێن هاتوومەتە دنیاوە نازانم بۆچی هاتووم و بۆ کوێ ئەڕۆم و لە کوێ خۆم بینمەوە ئینسان ئەبێ وا بێ ئەبێ ئەم ئینسانە ئینسانە ئەم قورئانەی لەبەردەستایە ئەبێ ئاوا سادج بێ بەسیط بێ یان ئەبێ هەمیشە هەمیشە جەبەلێک بێ بۆ خۆی. مامۆستا لەبەرئەوەی کاتەکە پێویستی زۆر بە زیاترە و کاتەکەی ئێمەش کەمتر کەممان لەبەردەستدا ماوە دەمەوێ باس لە ئەوە بکەین خوای پەروەردگار کە قورئانی ناردۆتە خوارەوە بە مدەتی بە ماوەی 23 ساڵ دوو قۆناغی هەیە قۆناغی مەکی و قۆناغی مەدەنی جیاوازی نێوان قۆناغی مەکی و قۆناغی مەدەنی دەمەوێت ئاماژەیەک بۆ بکەی بەڕێز. بەڵێ طبعا لە خلالی دوانزە مانگ و دوانزە ساڵ و شەش مانگ و تقریبا دوانزە ڕۆژە چونکە جبریل چەند جارێک نەهاتووە لای پێغەمبەر عەلەیهی سڵات وسلام لە کاتی مەکەیە تقریبا ئین کراوە بە شەش مانگ والحاڵ لە سیانزە ساڵی بیدایەتە مەکی بووە. ئایاتی مەکی ئایاتی عەقیدەیە، ئایاتە باسی تەوحیدی خوا ئەکا، باسی خواپەرستی ئەکا، باسی ئەخلاق ئەکا، باسی یا ایها الناس ئەکا. تێکڕای خەڵکی. خەڵکی، چونکە بۆ خەڵک هاتووە. ئایاتی مەدەنی بە پێچەوانەوە، چونکە دە ساڵی ئەخیر. 9 ساڵ و 9 مانگ و ئەونە تەقریبەن. بۆچی هاتووە؟ چونکە حکومەتی بەدەست هێنا پێغەمبەر علیە الصلوة والسلام، دەوڵەتی پێک هێنا، شەوکەتی بۆ دروست بوو، قوەتی بۆ دروست بوو، ئینجا بوو بە یا ایها الذین آمنوا، یا ایها الناس بۆ یا ایها الذین آمنوا، بۆ مەخسوس بۆ ئیمانداران، چونکە دەوڵەتمان پەیدا کرد. لە خیلالی سیانزە ساڵی مەکیە قورئان هاتووە بۆ ئەوەی خوای تەعالا قورئانی ناردووە بۆ ئەوەی ڕاسخ بێ لە دڵەکانە، بۆ ئەوەی ثابت بێ لە دڵەکانە، بۆ ئەوەی دڵێک دروست کات وەکو دڵی عومەری کوڕی خەتاب کە بڵێ وەڵایی حەیفە من بە سڕ و بە نهێنی هیجرەت کەم. ئەچێتە بەردەم کەعبە ئەڵێ ئەوە من هیجرەتەکەم بە هەموو قوەتی بە هەموو دەمی هاوارەکە، چونکە قورئان وای لێ کرد. لەبەرەوەی سوڕەتی تاهای ئەخوێند خوشکەکەی کە خوشکەکەی خێزانی سەعیدە، سەعیدیش یەکێکە لە عەشەرەی موبەشەڕە، تاهای ئەخوێند شمشێرەکە کەوتە خوارەوە بەدەستی لە دەستی کەوتە خوارەوە. عومەری دروست کرد. ئەو سیان ساڵە عەبدوڵای کوڕی مەسعودی دروست کرد کە وتی ئەچم جەهرەکەم بە قورئان، وتیان بۆ خاتری خوا بۆ کوێ ئەچی؟ وتی بەخوا ئەچم لەبەردەم کەعبە قورئان ئەخوێنم. وەڵا قورئانی خوێند بە سەوتی بەرز، ئەبو جەهل هات ئا ئەم نەرمایەی بڕی. نەرمایەکەی بەدەستەوە بوو هات بۆ لای پێغەمبەر صلی اللە علیە و سلم خوێن هاتۆتە خوارەوە، وتی ئەی پێغەمبەری خوا جهرت بکتاب اللە عز وجل و ئەبو جەهل گوێی بڕیم. فضحک رسول اللە پێکەنی. وتی ئەی پێغەمبەری خوا گوێم بڕاوتە پێکەنی؟ وتی سترە ئەبینی. لە مەعرەکەی بەدرا معاذ و معوذ لە بوخاریا هاتووە تەقە ئەکەن لە ئەبو جەهل پێوە یەنێن تیر وەڵا ئەبو جەهل ئەکەوێ عەبدوڵای کوڕی مەسعود ئەگەڕێ بۆی ڕێک ئەچێتە سەر سنگی دانیشێ ئەڵێ عەبدوڵای کوڕی مەسعود لەقد ارتقیت مکانا چوویتەتە شوێنێک شوێنی تۆ نییە ئەم ئەم سنگی منە تۆ هەمیشە حسابم بۆ نەکردی وتی ئەبو جەهل کاتمان نەماوە بڵێ لا اله الا الله محمد رسول الله من وازی لێنم ئەوە ئاوا دروستی کردوون هەموو نەفسی خۆیان ئەیکەن بە قوربانی لا اله الا الله هەموو ژیان و پیسایی کە کراوە بەسەریانە و بە جەستەیانا و لێ دراون ئەیکا بە قوربانی لا اله الا اللە چونکە وا دروست کراون کە ئەم خەڵکە دەسی ڕاکێشێ بەرەو بەهەشت وەڵا ئەڵێ لا اله الا اللە چی بابە بەس تۆ یەک شتم جواب بەرەوە عەبدوڵای کوڕی مەسعود ئا ئەو جل سپیانە کێ بوون لەگەڵتانا شەڕیانە کرد وتی ئەوانە مەلائیکەی ئاسمان بوون دەوتی یەکفینی قاتلت ارض قاتلت جند الارض والسماء وەڵا عەبدوڵای کوڕی مەسعودیش لێ یا ملی لێ کردەوە گوێچکەیشی بڕی هەردووکیانی برد بۆ پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمووی یا عەبدوڵڵا الاذن بالاذن والراس زیادە پیاوی قورئانی ئاوایە وتی گوێ بە گوێ بەڵام سەرەکە زیادەیە عەبدوڵای کوڕی مەسعود وا نەوڕیایە ئاوایە رسول الله علیه الصلاة والسلام ئەمە قورئان ئەمری پێکا قورئان ئەم ئەمری کردووە فاعفوا واصفحوا عفو من عفوی مامۆستا بەختیارەکەم بەڵام هەر یەکە لە ماڵی خۆمان ئەی واصفحوا چییە؟ واصفحوا یعنی سەفحەیە تازە لەگەڵ مامۆستا بەختیارە هەڵەڕۆ حەیفە دە ساڵە برادەری تۆیە لەبەر غەڵەتێک تۆ ئیتر ئەڵێی هەر یەکە لە ماڵی خۆمان قورئان ئاوایە ئاوا خەڵکەکان زاتەکان دروست دەکات فە ئێمە مەرحەلەی مەکی هاتووە بۆ ئەخلاقیات هاتووە بۆ دروستکردنی ئینسان بۆ دروستکردنی مرۆڤەکان ژیانی مهم بێ قوتی مهم بێ یعنی لە پێناوی لا اله الا الله و لە پێناوی قورئان و لە پێناوی ئاياتی خوای تعالی جل جلاله و ڕۆحی خۆی فیداکا و داینێ لە معرەک لە مەدینە هاتی کاتی ئیسراحەتە کاتی ئەحکامە ئیتر کاتی حکومەکانە یەک ئاەتی حکم نییە لە مەکەیە ئەبەدەن وانما ئایاتی ئەحکام وەکو نوێژ و ڕۆژ و زەکات و حەج و زینا و ریدە و خەمڕ و ئەم هەموو ئەحکامەی کە هەیە لە فقهی ئیسلامیە ئەمە هەمووی لە مەدینە دابەزیوە ففرقی بینی طبعا جزئێکی متجزئە جزئێکی کاملە تجزئە ناکرێ مەکی و مەدەنی هەردووکی یەکتری تەواو ئەکەن محەممەد قوتب بە ڕەحمەت بێ فەرمێ هەمیشە نابێ یەعنی وەقفەیەکی خاسمان هەبێ لەگەڵ مەککە، وەقفەیەکی خاسمان هەبێ لەگەڵ مەدەنی، بەڵکو مەککی و مەدەنی تەواوکەری یەکترین. بێگومان. مەعانیان موشتەرەکە یەعنی. قۆناغی مەدەنی مامۆستا بەوە جیا ناکرێتەوە کە قۆناغێکە مامەڵە دەکا لەو کاتیا دێتە خوارەوە کە پێغەمبەر عەلەیهی سڵات سلام مامەڵە دەکا لەگەڵ ئەوانەی کە خاوەنی ئەو گەلانەی کە خاوەنی کوتوبی ئاسمانی. بەڵێ. جوانە. و مامەڵە دەکات لەگەڵ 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 موشریکەکان، مامەڵە دەکات لەگەڵ دەشتەچیەکان، لەگەڵ خێڵەچیەکان، لەگەڵ تەواوی خەڵکی کە دەبێت لە لەگەڵیشیان بژیە چۆن مامەڵەی دەوڵەتداری ڕێک دەخرێت لەم ساتەدا. قورئان لەم کاتەدا خیتاب نییە بۆ ئەوە؟ جوانە. کەواتە ئێمە مەکی خیتابە بۆ کەسە موشریکەکان، خوانەناسەکان. بەڵام مەرحەلەی دووهەمی مەدەنی خیتابە بۆ کەسەکان کە پێیان ئەوترێ ئەهلی کیتێب. کە شەریکین هەردووکمان کتێبمان هەیە لە ئاسمانەوە بەڵام ئیتر لای ئێمە ئەوان محەڕەفن وەکو قورئان ئاماژەی پێداوە لای ئەوانیش کتابەکە هەر وەک خۆیەتی مەسەلەن وەکو ئەو خیلافەیە لە بەینی ئەدیانە بۆ نموونە فهاتووە بۆ ئەوەی ئەمان ئەم کەواتە قورئان خیتابە بۆ هەموو زاتەکان بۆ هەموو کەسەکان بە بە قۆناغی جیاواز بە مەراحیلی جیاواز یعنی ڕێز لە هەموو لە سەرجەم ئەفرادی ئەم سەر ئەرزە ئەگرێت. بە هەموو شێوازێ خۆی عەرز ئەکات، بە هەموو شێوازێ خیتابت لەگەڵا ئەکا، بە هەموو شێوازێ قسەت لەگەڵا ئەکا، بەس بۆ ئەوەی تۆ بێیتە سەر ڕێ، بەس بۆ ئەوەی تۆ بێیتە جواب. بەڵام موقابیل نایەتە جواب. موقابیل جاری وا هەیە کە هاتووە بۆ لای پێغەمبەر عەلەیهی سڵات وسەلام وتویانە ئەم محەمەدە ساحرە کتێبێکی پێیە زۆر موشکیلەیە، هاتووە کابرا لۆکەی خستۆتە گوێی کاتێک کە تەوافی کردووە. تەبعەن جاهیلیەتیش تەوافیان کردووە. بێگومان. فها ئاوا تێگەیەنراون یانی. کافرەکان ئەیانوو محەمەد خۆی ئەم قورئانەی هێناوە وایان نەئەوت؟ بەڵام بەداخەوە ئەم سوئالە عولەمای ئێمە ئەیکەن ئەڵێن باشە بۆ لێیان نەئەکۆڵیەوە چۆن هێناویەتی؟ چۆن هێناویەتی؟ دانیشن لەگەڵیا. ئەبێ تۆ ئەونە ساذج بی ئەونە فەقیر بی یەکسەر بڵێی ئەمە خۆت هێناوتەتەوە وازم لێ بێنی ئەبێ تاقیم کەیتەوە بەڵگەت چیە لەسەرەوە؟ بەڵگەت چیە؟ ئەبێ ئیمتحانم کەی ئەبێ ئیختیبارم کەی ئەبێ دانیشی لە مناظەرە و لە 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 مناقەشە و حیوارا ئەبێ بزانی فعلەن من هێناومە هی ئەمەم بۆیە پێغەمبەر محەممەد پێش پێش هاتنی قورئان کەسێکی نەخوێندەوار بووە نەخوێندەواری نەبووە چۆن ئەتوانێ ئەوە هەموو وما كنت تتلوه من قبل ولا تخطه بيمينك اذا لارتاب المبطلون با هەر بۆ خۆیان بڵێن ئەڵێ بە دەستی ڕاستی نەتەنووسی ئومی بووی النبی الامی بەڵام ئومیەت بۆ پێغەمبەر بورهانە بۆ ئێمە نوقسانە بۆ ئومیەت بۆ محەممەد ئەبوا وا بوایە لەبەر ئەوەی قورئانەکە وانە هەر ئومی بووە وتوێتی وتویانە هی محەممەد عەلەیهی سڵات وسەلام ئەگەر ئومی نەبوایە صلی الله علیه وسلم فئێمە ئەبێ ئینسانەکان زاتەکان ئەونە ساذج و بەسیط نەبن قورئان بێنە و بیخوێنەرەوە کاکە بزانە هەر شتێک هەیە بیخەرە سەر ئەرز بیخەرە سەر مێز بڵێ من ئەم کێشەیەم هەیە لەگەڵ قورئانە قورئان بۆ وایە بزانە جواب تێیرێتەوە یان نایرێتەوە بەڵام تۆ هەر لە خۆتەوە مەدفەع بنەی بە قورئانە بەخوا بە مەدفەعی تۆ قورئان هیچی لێ نایە کاکە عینادی ناکرێ لەگەڵ پەروەردگارا جل جلاله عینادی ناکرێ لەگەڵ ئەڵڵایە کە من و تۆی خالق کردووە کە شتێکی لەسەر نووسیوین ناوی ناوە مردن هیچ کەسێ نییە مردنی نەفی کردبێ بەسێ خوای نەفی کردبێ مولحیدەکان ئەڵێن خوا نییە بەس نەفسی مولحیدەکان ناڵێن مردن نییە بۆیە خوای تەعالا فەسڵی داناوە بە مردن فەسڵی کردووە لە بەینوانە بە مردن توێتی بزانم کەس هەیە خۆی نەجات دا بۆیە ئەو ئەحمەقەی لای ئیبراهیم عەلەیهی سەلام کاتێک کە وتی وأنا أحیی وأمیت دوو کەس دێنم ئەمری ئیعدامیان ئەکەم یەکیان ئیعدام ناکەم یەکیان ئیعدام ئەکەم وأنا أحیی وأمیت ئەڵا وتی بەخوا ئەمە دەباخسزە تێناگا وتی فإن الله یأتی بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذی کفر فبهت الذی کفر کاکە عینادی لەگەڵ کتاب اللە و لەگەڵ وەحیا ناکرێ ئەمە خۆ گاڵتە نییە هەموویان و هەموویان ئەزانن بەس دیارە مەسڵەحەتیان نەگونجاوە لەگەڵ قورئانە وەڵاهی برا وەرە لەگەڵ قورئانە دانیشە مەسڵەحەتی full گونجاوە full ئاشتەوانیت هەبێ لەگەڵ خوایە فەک لە هیچ ناکەوێ فەک هیچ هەمیشە سەعیدە بی بەختەوەرە بی دڵخۆشە بی چەنەها خەڵکمان بینی مەلاین ممەلیەنەیان هەیە ناتوانێت شیشێک کەباب بخوا چونکە لە گەنجیەوە لەگەڵ قورئانا نەبووە لەگەڵ خوایان نەبووە. کەواتە لە دواساتدا بە کورتی یانی ناکرێ بڵێین تەواوی کێشە و گرفتەکانی کۆمەڵگاکان ئەوەیە کە لە قورئان دوورکەوتوونەتەوە، لە عەدالەتی قورئان دوورکەوتوونەتەوە، قورئانیان لە جێبەجێکردنی یاسا و ڕێسا و بڕگەکانی حەیاتا دەرهێناوە. هەر جناخێک قورئانی تیا نەبێ رسول اللە فەرموویەتی وەک کەلاوە وایە، الجوف الذی لیس فیه شیء من القرآن کالبیت الخریب، قەسرێ زۆر جوانە لەگەڵیا لە تەنیشتیا کەلاوەیەک هەیە زۆر ناشرینیەکە فقورئان هاتووە بۆ ئەوەی خۆمانی پێ بڕازینەوە هەچ کەسێکی بینی مخەربەتە هەچ کەسێکی بینی گرفتی هەیە کێشەی هەیە مشکلەی هەیە حیاتی بە باشی ناڕوا ئەوە کێشەی هەیە لەگەڵ قورئانە ئاشتەوانی نییە لەگەڵ قورئانە ڕفیقایەتی و برادەرێتی نییە لەگەڵ قورئانە صاحبی قورئان نییە هاوڕێی قورئان نییە شەونخونی ناکا لەگەڵ قورئانە بەیانیان نوێژی بەیانی بکە و موسحەفەکە کەرەوە چاوەڕێی خەڵاتی خواکە ئەو ئینسانانەی کە موسحەف ئەکاتەوە ئەبێ هەمیشە چاوەڕێی خەڵاتەکانی خوا بکا خەڵات لە دوای خەڵات هەدیە لە دوای هەدیە بۆی یەت فە هەچ کەسێک بینی لە ژیانا بیکەی بە مەنهەج گرفتی هەبوو گرفتەکە بە قورئان ئەکرێتەوە گرێ کوێرە گرێکە قورئان ئەیکاتەوە هەمیشە تاقی کەرەوە بەڵام بە مەبەستی ئەوە نەبێ خوا تەجروبەکەی هەچ کەسێ خوا تەجروبەکە ناگاتە حەقیقەت چونکە اللە لا یجرب جل جلاله ئەبێ بە یەقینەوە. بەڕێزان خۆشەویستان بەرنامەی ئەمڕۆی گفتوگۆمان پێشکەشکردن تەوەرەی بەرنامەکەمان ژیان لەگەڵ قورئان بوو بە میوانداری زۆر بەڕێز مامۆستا دیار شێخ محەممەد زانای ئاینی سوپاست دەکەین مامۆستا ماندوومان کردی زۆر بەخێربێی هیوادارین خوای پەروەردگار بیکاتە تەرازووی ئەعمالی صالحەمان ان شاء الله زۆر سوپاس بینەرانی بەڕێز سوپاس بۆ ئێوەش خوای گەورە ئاگاداری هەموو لایەک بێت خواتان لەگەڵ. دەستەکانت خۆش.